پەیمانی ڕوونی دەرهاتووە پیشەسازیەکان. یەکەمین کۆنفرانسی بەناونیشانی دەستپێشخەری نێودەوڵەتی بۆ شەفافیەت لە دەرهاتووە پیشەسازیەکان لە شاری هەولێر ڕێکخست. با مەبەستی زیاتر چاودێری کردن و شەفافیەت لە دەرهێنان و هەناردەکردنی بەروبوومە سروشتیەکان لە عێراق و هەرێمی کوردستان و خستنەڕووی زانیاری پێویست و هەڵسەنگاندن و لێپرسینەوە لە چۆنێتی بەڕێوەچوونی کەیسەکانی ئەو بوارە، تۆڕی هاوپەیمانی ڕوونی لە دەرهاتووە پیشەسازیەکان لە کوردستان یەکەمین کۆنفرانسی خۆی بە دروشمی دەستپێشخەری نێودەوڵەتی بۆ ڕوونی لە دەرهاتووە پیشەسازیەکان لە هەولێر ڕێکخست. دیارەوەک لە ناوەکەی ئاماژەمان پێکردووە کە ئەو هاوپەیمانی کار دەکات لە پێناو ڕوونی و شەفافیەت لە سامانە دەرهاتووەکان و تەنانەت لە گرێبەستەکان و تەنانەت لە بابەتەکانی پەیوەست بە دابینکردنی خزمەتگوزاریەکان بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان و دواتر گرنگیدان و داکۆچی کردن لە مافی هەرێمی کوردستان بۆ بابەتی دەرهێنان و ناردن و کارکردن لەسەر بابەتی نەوت و سامانە سروشتیەکان کە ئێمە پێمان وایە یەکێکە لەو بابەتانەی کە هەرێمی کوردستان بەپێی دەستوریش مافی خۆیەتی و بۆیەش مافی خۆیەتی کە هاوپەیمانی تایبەت بە خۆی هەبێ کاندیدکردن و هەڵبژاردنی زۆرێک لەسەر کردن. شارەزایان و پسپۆڕانی بواری سامانە سروشتیەکان تاکید دەکەنەوە بەستنی ئەم جۆرە کۆنفرانسە سەنگی خۆی هەیە. بەو پێی لە کاتی ئێستادا مەلەفی نەوت بایەخێکی ئیقلیمی نێودەوڵەتی هەیە و لەم قۆناغەشدا قسەکردن لەسەر ئەو پرسە پێویستە بەهۆی ئەوەی گرفتی هەرە سەرەشی نێوان هەرێم و بەغدا خۆی لە کەیسی نەوتدا دەبینێتەوە. لە ڕاستیدا ئەم جۆرە کۆنفرانسانە کاری زۆر گرنگ و پێویستن لە کاتێکدا کە ئێمە هەمومان لە هەرێمی کوردستان باستەوە دەکەین سیاسەتی نەوتی لە هەرێمی کوردستان پێویستە زیاتر شەفاف بێ، پێویستە خەڵک ئاگادار بێ داهاتەکانی سامانە سروشتیەکان بەرەو کوێ دەڕوات و چۆن سەرف دەکرێ و پەرلەمانی کوردستان چاودێری ورتر بکات لەسەر وەزارەتی سامانە سروشتیەکان و لەسەر هەموو سێکتەرەکانی نەوت، هەروەها حکومەتیش پێویستی بەوە هەیە کە ئەرکەکانی خۆی لەو بوارەدا ڕاپەڕێنێ بە تایبەتی یاسای نەوت و گاز لە هەرێمی کوردستان. تأکیدی لە سەر دامەزانی چەند کۆمپانیایەکی تایبەت و چەند دەستەیەکی و دامەزانی سندوقێک کردوێتەوە بۆ ئەوەی ئەو داهاتانەی کە دەبچێتن ئەو سندوقە و لێوە هەم پەرلەمان هەم خەڵکی کوردستان بزانێ ئەو داهاتەی لە نەو دێتە دەست بۆ هەرێم چەندە و چۆنیش سەرف دەکرێت. ئێمە بە خۆشحالیەوە قانونمان هەیە و بەغدا هەتا ئێستا قانونێکی تایبەتی نییە بۆ نەوت و غاز، هەر ئەوەش وای کردووە ئێستا کەوتونێتە ئەو قەیرانەی کە زۆر باس ئەکرێت بە مادە 111 و 112 وەکو دەستور تیایە دانراوە کە حەقێکی تەواوی هەیە هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتیشە کە دەرهێنانی نەوت و ئیدارەکردنی نەوت یعنی بە هەموو جۆرەکانیەوە بۆی هەیە بیکات. وەکو دەستور هیچ کۆمنتێ نیە لەسەری، وەکو تەطبیقکردن ئەبینین دائیمە قسە لەسەر شەفافیە دەکرێ و بوونمان ئێستا لێرەدا و بۆ تەواوکردنی کارەکانە ئەوەیە کە ئێمە لەمە و دوا چی بکرێ بۆ پەرلەمانی نوێ بۆ ئەوانەی کە کار ئەکەن لەسەر مەلەفی نەوت چیتر مەلەفی نەوت ئەم ڕموزەی کە خەڵق باسی دەکات بۆ سەرفکردنی داراییەکەی نەوتەکە چۆن سەرف ئەکرێت. تۆڕی هاوپەیمانێتی ڕوونی لە دەرهاتووە پیشەسازیەکان لە کوردستان ژمارەیەک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی پێشی دەهێن و کار لە بواری نەوت و سامانە سروشتیەکاندا دەکات. لەسەر ئاستی عێراقیش هاوپەیمانێتی عێراقی بۆ ڕوونی لە دەرهاتووە پیشەسازیەکان لە عێراق هەیە کە تا ئێستا تەنها دوو ڕێکخراوی مەدەنی لە هەرێمی کوردستان لەو هاوپەیمانێتیەدا ئەندامن. پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر. پاش ئەوەی کەناڵی ئاسمانی کەرکووک بەدواداچوونی بۆ گرفتوکەم و کوڕەکانی گەڕەکی بێرکۆت کرد و یەکێک لەو گرفتانەی لە ڕاپۆرتەکەدا خرایە ڕوو